بتوانێ هەموو شتێکی خۆی بزانێ لە لەو کاناڵانە ئەگەر زۆر جاران لەسەر مەسایلی فەرهەنگ و کولتوری ژیانی کورد بدوێن زۆر زۆر باشە خەڵک گوێ دەداتێ جا هیوادارم بەرنامەی واتان هەبێ. گەلێک سپاس گەلێک سپاس بینەری زۆر سپاس. ڕێزدار ببۆرن لە کوردستانی هاوڵاتیەک بە مەرە ئەز باوەڕ دەکەم تێلفونە مە یا داویە دەما مە هێدی دوایین دی پێوەندیە بەر بە بەڵێ. داویەوە دەچە تێلفونێکی لە کوردستانێش لێ خانم. لە شاری کۆیەوە بەڵێ. فەرموو گیانەکەم ئەو کاتەت باش. ئەو کاتە ئەو کاتەتان باش هاوڕێیان. سپاس. ئەو کاتەی ژیان باش خۆشت باش. سۆران باریکەم لە سۆران باریکەم لە کۆیەوە مزاحیم دەبم. بەڵێ. پیرۆزبایی جێژنی نەورۆز لە هەرچوار پارچەی کوردستان بە تایبەتی کوردستانی ڕۆژهەڵات دەکەم و هەروەها حیزبی دێموکراتی کوردستانی ئێران. هیوادارم کە ساڵی 2711 کوردی ساڵێکی پڕ لە خۆشی و بەختەوەری بێ. هەروەها خۆشم بە هاوخەمی هاو شەریکی و هاوخەمی ئەو هاوڕێیانەم دەزانم. هیوادارم کە شتی وا دووبارە نەبێتەوە لە نێو ئێمەدا و خەمی وامان بۆ پێش نەیەتەوە. بەڵێ زۆر سپاس. زۆر سپاس. کاتتان ناگرم. زۆر هەر سپاس. بژی و سەرکەوتوو بی زۆر زۆر سپاس بۆ پەیوەندی جەنابت. نازانم کاتی بەرنامە پێم وایە چی دیکە بەس باوەڕ مەجال دەکەم نەماوە بەڵام هیچ مەجالێکمان نەدا بە کاک عەدنان. نازانم ئایا ئەو دەرفەتە ماوە یان نا. مخابن دەما مە وەنێ خلاص دبە ژخوا لە گۆر دەما کو مە دانی بوو نیو ساعەتێ زێدەتر ئەم دەرباز بوونە سی دەقیقەی زێدەتر ئەم دەربوونە کەکێ عەدنان هەما گوتنێ خوا یê داویێ کرم کە بێژ ئەمê خاترê xwe bixwazin. نا گوتنە خواست بە موزیک خلاص کەم هەما سپاس کرم بێژم. خاترê xwe bixwazin زۆر کرم سپاس. کرم کە موزیکێکی خوا لێ دە پاش ئەمê خاترê xwe bixwazin. باشتر بێ تو نخوازم موزیک خلاص بێ. نا ئەو ژی ئەو ژی دبە یانی te bêjê dawî em bi muzîkê xilas bikin. ئەرێ Di وسا baş e. بوو هێدی هێدی پرۆگرام Em خلاص. em mecbûrin xatirê xwe bixwazin em ê kak xebat ve dest pê bikin. Wila qisê xwe yê dawiyê bêje em xatirê xwe bêjin. وەڵا قسە زۆر و شتەکە زۆر دە دڵیدا و قسە کەم یانی ڕەنگە و قسەی نەیتوانی بیگەینێ بەڵام دووبارە هیوای ساڵێکی خۆش بۆ هەموو کەس دەخوازم هیوادارم هەموو کەس ئەو شتانەی کە دە دڵیاندا و ئاواتیانە پێی بگەن. بەڵێ گەلێک سپاس کاک جەمال کەرەم. دەپەڕینەوە بەر. وەڵا لە دەما داویە دەست حەز دەکەم گەلێک سپاس ڤۆ بکەم زەحمەت و نەورۆز وا جارێکی دی پیرۆز با سپاس و دەستخۆشی بۆ هەڤالێ من کو دیار نەبوود جاکردن دوبارە دەکەم لە دیوا ڕێژی کاک شۆرش هەبوو کاک ڕۆمان هەبوو vê داویە کاک وریا یاریکارییا وان دەکرد لە خارێ کاک ژاک هەبوو کاک پویا هەبوو کاک زانکۆ هەبوو کەسێکی دن بیرا من مابە ئەوەی vê دەمێ بۆ بەرنامە نەورۆزێدا ئاریکارییا me دەکردن ئەوە نەبوون سپاس و ڕۆژدە خانوو. کاک وریا کاکی ڕۆژدا کە ئا ڕۆژدا ڕۆژدە خان ڕۆژدا بەڵێ. کۆڵەڕەشە زۆرن ئەگەر زۆر بوون بڕیار لێ ئەز بێت دەبێژم ناوی. ئەوەنەی کو بۆ بۆ ئەوەی بەرنامە نەورۆزە زێدەتر بمەرە بوون ڕۆژدا ژی هەر وسا و هەموو ئەو هەواڵێ دە کاریکارییا me kirin cejnawan pîroz be ji aliyê we ji cejnawe pîroz be li tiştek ser dilê me bû bi rastî me hez dikir ez bêjim ew jî ewa ku bîra me neçe yanî bi rastî ewanê ku ew hevrê ku şehîd bûyî hevrê me bû hevsengerê me bû ezîzê me bû û rêz û îhtirama xwe heye bîna hemû hevsengerê din. Ew jî birîn ew ê birîndar jî bû hemû kes û karê me ne hemû hevrêyê me ne û bawer bikin eger ew giranî û ew nerhetî me pitir çi nebe kêmtir çi nebiye ji ber ew ku em li derve ne û nêzûkin bi wan re ne. Li em serxweşî xwe û hevsengerê wan dikin û hîwî dixwazin ku birîndarê ku henê birîndarê me baştir zûtir baştir bin û zêtir cî xwe bigirin zûtir bihêztir bin bo ew ku bikarin ew xebata xwe bidomînin hemû ezîzê me ne hemû rêz û îhtirama ciyê xwe hene lê bi rastî Newroz e û roja serkewtinê ye roja xweşî ye me bi taybetî hez dikim li xizmet ve de bin bi xweşî û şadî û keyfxweşî her bîna ku hemû pîşmergek heye hemû xebatkarek heye bila dijmin jî pê keyfxweş nebe û dijmin jî li wan tiştana ditirse xebat berdewam e. Gelek spas Newroza we pîroz be. سەرم بە فیدای ئەو تەیرە بێت کە مزگێنی بەهار و جێژنی نەورۆز و ساڵی تازە دێنێ. ساڵێک کە پڕ بێ لە خێر و خۆشی و دوور بێ لە کەم و کووڕی و نەخۆشی. ساڵێکی بە پیت و بەرەکەت، بە هەوڵ و حەرەکەت، ساڵێکی خاوەن دەغڵ و دان، نوخشە ببەخشێ بە خەلە و خەرمان. تا دیدار و بەیەک گەیشتنەوە هەموو لایەکتان، من بەش بە حاڵی خۆم بە خوای گەورە دەسپێرم کاتێکی شاد. منیش لە کۆتاییدا فەرموو. بە پارچە هۆنراوەیەکی کورت و دواتر کات دەدەمە دەست کاک عەدنان. جەژنی نەورۆز لە هەموو لایەکتان پیرۆز بێ. منیش بە هۆنراوەیەکی مامۆستا عەبدولڕەحیمی سابڵاغی ناسراو بە وەفایی کۆتایی بە بەرنامەی ئەو شۆ دێنم و هیوادارم هەمیشە جەژنی نەورۆز لە هەموو لایەکتان پیرۆز بێ. نەسیمی بادی نەورۆزی شەمیمی عەبهەری هێنا. نەسیمی بادی نەورۆزی شەمیمی ئەبهەری هێنا. بەریدەی ئاشقان دیسا پەیامی دڵبەری هێنا. نەویدەی ئاشقانی دڵفکار یار هاتە سەر خەندە. نەویدەی ئاشقانی دڵفکار یار هاتە سەر خەندە. سەڵا ئەی بولبولان دیسان درەختی گوڵ بەری هێنا. مەگەر ڕووی کەوتە زولف و مەگەر ڕووی کردە زولف و ڕووی حەبیبم بادی نەورۆزی حەیاتێکی بە دنیا داوە بۆی گوڵ عەمبەری هێنا کاتێکی شاد. لورکە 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 خاتونێ لورکە کرێ بینە پەنیر هورکە دەلاڵێ لورکە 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 خاتونێ لورکە کرێ بینە پەنیر هورکە دەلاڵێ لورکە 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 لی خاتونێ لورکە کرێ بینە پەنیر هورکە لی دەلاڵێ لورکە. چیمە ماڵا ئاپێ عەلی دەلاڵێ لۆرکێ دانە منی نان و قەلی دەلاڵێ لۆرکێ چیمە ماڵا ئاپێ عەلی هەلاڵێ لۆرکێ دانە منی نان و قەلی خاتونێ لۆرکێ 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 لێ دەلاڵێ لۆرکێ کرێ بینە پەنیر هۆرکێ لێ دەلاڵێ لۆرکێ. چمە ماڵا ئاپێ ئسی خاتونێ لۆرکێ دانە منی نان و تسی دەلاڵێ لۆرکێ چمە ماڵا ئاپێ ئسی خاتونێ لۆرکێ دانە منی نانێ تسی دەلاڵێ لۆرکێ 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 لی دەلاڵێ لۆرکێ کرێ بینە پەنیر هۆرکێ لی دەلاڵێ لۆرکێ.